سلاو لە خۆشەویستانی فێرگی گیتار ئەمە وانەی پانزەهەمە ئەو هاوڕێیانەی کە پێیان خۆشە بەردەوام بن لە سەر وانەکانی من کانالەکە سابسکرایبکەن کە ئەگەر وانەی نوێم دانا بە نامە بۆتان بێت زەنگۆڵەکەش لێ بدەن. ئەو کەسانەشی کە تازە ئەم ڤیدیۆی من ئەبینن یەکەم جارە من ئەبینن بە گیتارەوە و فێرکاریەکانی من ئەبینن هیچ لە گیتار نازانن بڕۆن لەوانەی یەکەمەوە دەست پێ بکەن چونکە ئەمە لەمە هیچ فێر نابن. هەوران ئەمڕۆ مێ مەقامی کورتتان پێوڵێ مەقامی کورت لەسەر می لەسەر تۆنی می ئێمە حەودانە تۆنمان هەیە دۆڕێ می فا سۆل لا سی وانە ئەمەیان فقط لەسەر میە کورت کورد مقامی کورد لەسەر می ئەوەکانی تریش تۆنەکانیان جیاوازە و ئەوەیە دا ئێستا ئەوڵ بەڕەخەم پێتان ئەڵم سێدانە خەتتان پێڵم بینووسن باشە بەس ڕقم ئەنووسن باشە ئێستا ڕقەمی خەتی یەکەم بنووسن دوازدە بەشی ینی مەبەستن فرێتەکانە بەشەکانە قسمەتەکانە دوازدە دە هەشت حەوت پێنج سێ یەک سفر سفر ینی وتەرەکە بە خاڵ ینی دەست ناگری باشە ئێڵەمەوە دوازدە دە هەشت حەوت پێنج سێ دوو سێ یەک سفر ئێستا لەسەر ئەو ڕقەمانە هەریەکی نۆتەیەەکە نۆتەکە بنووسن باشە بنووسن می ڕێ دۆ سی لا سۆڵ فا سفریش ئەبێتەوە بمی باشە سفریش هەر میە وتەرەکە یانی بە خاڵی بێتەوە تۆ نیمی جا ئێستا ئەوە پێڵن یەک ئۆکتاف یانی لە میۆ تا می جا چ لێرۆ بڕێ بۆ ئێملا چ لەم لاوە بڕێ بۆ ئەولا باشە ئەوە بنووسنەوە پرۆڤی بکەن جا ئێستا دوو ئۆکتاوی تریشتان پێڵم هەر لەسەر می یانی تۆ ئەتوانین لەسەر ئەبیا تۆ مۆسیقاکە لێ بدەی مەسەلەن بەس لەسەر بەوەتەر یەک منەوە لێدا ئەوە زۆر ئەوم نەکرد تۆزە هەڵە شتم ببوور جا ئێستا ئەوە پێڵەن مەقامی می مەقامی کورد لەسەر تۆنی می جا ئێستا من دوو ئۆکتاوی تریشتان پێڵم ینی بەمترەکانی خوارترەکانی هەرو تۆنە لە خوارەوەی ئێستا ئەوە بنووسن ئێستا بە وتەرەکانە ئەچمە سەرەوە ئەوە بەس لەسەر وتەری یەک بوو لە میەوە تا می باشە ئێستا بە وتەرەکانە ئەچمە سەرەوە ئەم ڕقەمانە بنووسن خەتی دووهەم خەتی دووهەم بنووسە سفر وتەری یەک هەر وتەرەکانیش بنووسن و سفرەکەش ئیترەوە بێ لە بەرکێ سفر وتەری یەک سێ وتەری دوو یەک وتەری دوو سفر وتەری دوو دوو وتەری سێ سفر وتەری سێ سێ وتەری چوار دوو وتەری چوار ئەوەش تا ئەویە باشە کرد ینی تا عێرابێتە می باشە ینی لە میۆ تا می ئەمە می بوو بوو بە می ڕێ دۆ سی لا سۆڵ فا می ئەوەش لە میۆ تا می ئێستا دانێ نزمترتان پێڵم لە خەتێکی ترا بینووسن جا ئەگەر حاڵینە من دووبارە ڤیدیۆکە بگەڕێنەوە با من کاتەکەتان زۆر ئینتەرنێتەکەتان نەبم دووبارەی کەم و هەر دووبارەی کەم و لێرەیە ئێوە ئەتوانم ڤیدیۆکە بگەڕێنەوە دووبارە چاوی لێ بکەن ئێستا لێرەوە لە وتەری چوار بەشی دووە دەست پێیەکەین ئەوەش هەر وەکو عینی وتەر یەک لەسەر خەتی دووهەم لەسەر ڕقەمەکان بنووسن می ڕێ دۆ سی لا سۆڵ فا می باشە ئێستا وتەری خەتی سێهەم بنووسن ئەبێتە چوار بورە ئەبێتە دوو وتەری چوار سفر وتەری چوار سێ وتەری پێنج دوو وتەری پێنج
صفر وتری پنج، سه وتری شش، یک وتری شش، صفر وتری شش. اوش بو به مقامی کرد لتونی خوار خواره باشه ل اکتافی خواره پیران اکتاف لمیو تامی بروی پیران اکتاف مثلا لسول و تا سول بروی هر بیت اکتاف اما مقامی کرده باشه که یعنی تو اگر بته گرانیه کی مقام کرد بلی لسر می یا لبدی یا عصف که لسر می جگه لو توانانه توانی تر نیه یعنی پیالم مودا چاولی که استال ایره من دانه اک تیه پرینم دیم مثل ایره ها دوای دانه اک تیه پرینم دوای دانه اک تینا پرینم ها لیره تینا پرینی لیره دنکه تیه پرینی لیره دنکه تیه پرینی دانه اک چی تیه پرینی دنکه تیه پرینی دانه تینا پرینی تر دوای اوه ابت اوه چاولی که او پیالم مودا به او مودانه لبر بکری جاتو اگر اتوی عینی مودا مثلا بلای من تو نکا اکم بره باشا او جا دواتر اوانش زياتر شرحيه كم بس شتكي شكولات عن فيها اگر تانا بي كم بري للريو دس بيه كي باشا للريو عيني فاصلك او مودايا او اكا هم نلم يك دنكي بجي يلم لمي اما مي كي اما دنكي بجي يلم تانا يكتر بجي يلم تانا بجي ناه يلم يعني ام كتا بجي يلم بجي يلم بجي يلم بجي ناه يلم باشا استل بقى للريو دي اس بي بكين باشا مثلا كورد كم كم بري ايوه تمام لما للريو دي اس بي كم ليرو داني بجي هيلم داني بجي هيلم داني بجي نا هيلم داني بجي هيلم داني بجي هيلم داني بجي هيلم داني بجي نا هيلم استا اها مثلا هرو برياري تشيب ما هسه ولا سر مقاني مية كابو باشا بس سر سر ريكا بيت اما توزي حات اخوار تروا يعني او ابو با مقامك او مودايا تولا هر كيو قد اس بيبكي ابي او مودايا كاد بجي يلا بجي ناهل ما رعايات كي موسيقاكت بود درده يعني تونكت بود دركه بيت جاهي ودارم سركوتوبن لواني شانز هما من كورداتي مقامي كرد لسر توني ميتان بيالم باشا هي ودارم امش بروفا بكن جا بروفا امش شو انا كان امش تكي لو بيش لو انا كاني بيشوشا اهلا شوين بنجي نوتا كان شوين بنجا كانم بيدا ونازان واني شنكا لبيرم نيا پیم داون اتوانم پروف کن یه هر آوا پیم وتون چون ام دسته پروف کن لگال ام دسته لو وانه پیم وتون اتوانم لبی برون ام هیچ پروف کن که ام اکتاف دستم پی رابه یه بعد درم سر کوتوب نو هوران کانال که اگر پیتام باشم ولانه بلاو کنم ویدیو انم ببلاو کنم با اکسانیشی که فیر یعنی فیری گیتار بن خزم قوم دوست سوزانم هاوری فیسبوک هر کسی که تکای یارمتیم بدن لوی که ویدیو کنم زود ترین کس بی بینید چاکی بکن دیخواه حافظتانه.